تەحیاتی یەکەم زۆر جار بیستومە ئەڵێن سوننەتە، تەحیاتی دووەمیان فەرزە، ئەوەیان جوابت چیە ئیشەڵا؟ سەیرکە براکەم کاتێک ئێمە هەندێ شتمان هەیە کە ئەڵێین سوننەتە مانای ئەوە نییە نەیکەیت، ئەم سوننەتە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەردەوام بووە لەسەری بۆیە یەکێکە لە واجباتەکانی نوێژ، یەکێکە لە واجباتەکانی نوێژ، هەر واجباتێ لە نوێژا تەرکت دا سوجدەی سەهوی ویست کەواتا واجبە، ئەگەر کەسێکش تەحیاتی یەکەم نەخوێنێ لە نوێژی نیمەڕۆیا لە نوێژی عەسرایە لە نوێژی مەغریب و عیشایا ئەبێ سوجدەی سەهو بەرێ کەواتە واجبە کەواتە واجبە. ئێستا بۆ نمونە ئەڵێن ڕیش سوننەتە بەڵام سوننەتێکی واجبە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمانی پێکردووە لەگەڵ ئەوەشا خۆی لە ژیانی حتا ئەو ڕۆژەی وەفاتی کرد پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نە ڕیشی کورتەوە کرد نە ڕیشی تاشی. کە کاتێک ئەڵێین سوننەت یەعنی شوێن کەوتنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم واتە فعلێکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کردۆتی کە واتە تەرکدانی بە ئەنقەست نوێژەکە بەتاڵ ئەکاتەوە واللە تعالی اعلم. مامۆستا گیان دەستەکان.